بەرد کۆکەنەوە. قۆڕ دروست کەن. دەمانەوێت بەردەمی ئەشکەوتەکە هەڵچنین. چەند کەس بڕۆن ئاو بێنن. جەنابی ماکسیمیلیان، جەنابی تەلمیخا، دەنگی من دەبیسن؟ جەنابی دیوکلیدیانوس بە من فەرمانیان داوە کە دەرگای ئەشکەوت هەڵچنین. ئای دەنگی من دەبیستن؟ یا وەرنە دەرێ یا هەر لەوێ زیندە بە گۆڕ دەبن. دەست پێ بکەن دەرگای ئەشکەوت ببەستن. یارمەتی بدە یارمەتی بدە توندتر ئەوە بگرە بزانم بەلەکە یارمەتی دەدەی ئەو بەردەمە بێرە ئەبڕۆ بڕۆ یارمەتی دەدەی بۆ ڕاوەستاوی لەگەڵ تۆمە زۆر باشە بڕۆ دەی توندتر بەلەکە توندتر زوو خۆشکە بڕۆ یارمەتی بدەی زوو بڕۆ یارمەتی بدە. یارمەتی بدە. ئیدی بەسە بڕۆن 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 کلۆدیۆس سێ قەرەوڵ دابنێ بڕۆین بڕۆن وەرن هەر لێرە ڕادەوەستن باخی تر لە خوار کێوەکەدا. قایم بکێشە قایم بکێشە دەی بەسیەتی وەرێرە پەلەکە دەی قایم بیکتە با بیکوتین دەی تا سەماین کە ئێمە لێرەین لەکار ڕامۆستن ئێوە وەرنە ئێرە.